لە باخی گشتی شاری سلێمانی چەندین پەیکەری کەڵەنووسەران و شاعیران لە لایەن هونەرمەند زایر سدیقەوە دروستکراوە و ماوەی چەندین ساڵە نۆژەن نەکراوەتەوە. لە ئێستادا هونەرمەند کامەران قەرەداغی سەرجەم پەیکەرەکانی نۆژەن کردووەتەوە. تەمەن کە یەکێ تێرە بۆ خۆشیە بۆی جەوەکە بگۆڕێ، شوێنێکی فێنک خۆشە. اینجا ئەم هەیکەلانەش کە دانرا هەمووی مێژوویەکی کۆنیان هەیە، یا شاعیر یا هونەرمەندێکە شتێکە. ئەوەی کە تێرە نابێت بیشێوێنێت و دەستکاری بکات و پیسی بکات، بۆی بە شێوەیەکی جوانی بمێنێتەوانێ بۆی نەوەکانی، بۆ نەوەکانی دوای خۆشمان. ئیشێکی زۆر باشی کردووە، ئیشێکی زۆر چاکی کردووە. ئەوە هونەر پەروەرە تەبەن، بۆیەوە ئەم هەیکەلانەی تازە کردوێتەوە. ئەوی کەشی ئێرەشی تازە کردوێتەوە، هەر ئیشێکی باشی کردووە بۆ خەڵک. خەڵکی ئێرە بخۆی کاتێکی خۆش بەسەرە بات. شتەشی گەلە گەلە جوانە. بخۆمەوە دووەم جار سێم جارە لە کۆیەوە دێم، خاصەتەن بۆ ئێرە. بەیانیان دێم چێژێکی باش لەم پارکشتانە وەردەگرم. دووەمیش دەستخۆشی لەم برا هونەرمەندە بەڕێزە دەکەم کە هەستاوە بە نۆژەنکردنی ئەوانە. ئەم شاعیرە بەڕێزانی تێدایە وەکو نالی، مەحوی، شێخ ڕەزای تاڵەبانی. بەڕاستی ئینسانی گەلە گەورە، کەڵە شاعیری چاکی ئەم شارە، پێویستە جێی ڕێز و تەقدیرە لەم لێرە بگیرێ و هیوادارم بایەخ زیاتری پێ بدرێ و ئاگایان لێ بیتن، شتەکان نەشێوێندرێ، شتەکان وەکی خۆی بمینێ، هەرچەند چاویان لێ بکەمە. ئەمن بۆ خۆم وەزبێ و لام مناڵەکانم بینایە، یعنی گسکەکان گەورەکانم بینایە، وتومە ئەمە مەسەلەن مەحویە، ئەمە شێخ ڕەزایە، ئەمە ئەوە، هەموو کەڵە شاعیری ئەم شارە بوونە، گەورە بوونە، کەسێکی گەورە بوونە، خەڵک هاتووە بۆ کنیان، شتیان لێ فێر بووە. زۆر بەڕاستی زۆر زۆر شتێکی جوانە. هیوادارم لە شارەکانی کەش یعنی شتی وا بکرێ بۆی خەڵکەکە بیان ناسێ. ئەم بەخۆم لە کۆیەوە هاتیمە، هەندێک جێی لێ بوو، بەڕاستی پەیکەر و شتی وای لێ بوو، شتێکی زۆر زۆر جوان بوو. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری هونەرمەند کامەران قەرەداغیمان کردووە و گفتوگۆی زیاترەکەین. کاک کامەران، سڵاو لێ بێ، بەخێر بێی. سڵاو لێ زۆر سپاس. زۆر سپاس. پیشاندان و بەرجەستەکردنی کەسایەتیە ناودارەکانی شار لە شێوەی پەیکەر تا چەند پەیام بەخشە؟ سەیرکە، لە تەواوی دنیاە ئەمە هەیە، کاتێک کەسانێکی پلەوپایە یاخود کەسانێکی ڕۆشنبیر یان ئەدیب یا هونەرمەند یان ئەو کەڵە مێردانیان ئەو کەڵە ژنانی کە دروست دەبن لە مێژووی خۆیانە، مافێکیان هەیە بەسەر نەوەکانی دوای خۆیانەوە کە پارێزراویان کەن یاخود بە زیندوی بیان هێڵین. یەکێ لەو ڕێگانی بۆ زیندوێشتنەمە بریتە لە پەیکەر. دیارە پەیکەر داخلی هەر وڵاتێکە بی بەشێکە لە شوناسی ئەو وڵاتە و ئاستی ڕۆشنبیری و ئاستی تێگەیشتنی خەڵکانێک پیشانەداوە، ئاماژەیە بۆی کەوا ئەمانە چەند گەلێکی زیندون و چەند گەلێکن دوای هونەر و هونەرمەند و کەسایەتە جوانەکانی خۆیانەکەوت. پاراستنی ئەمە ئەرکی هونەرمەندانی دوای خۆیەتی، بۆیە وەک ئەرکێکی ئەخلاقی، وەک ئەرکێکی مێژووی لەسەر هونەرمەندان یان پەیکەرسازان ئەوەیە کەوا ئەم زیندووبوونەوەی ئەمان بهێڵنەوە. بەڵام لێرە ئایا ئێمە توانیومانە ئەمە بکەین؟ ئەمە گرنگە. تا چەند ئەو پەیکەرانەی کە لە باخی گشتیا دانراون لە ئاستی هونەریان هاوتای کەسایەتیەکانیانن؟ من لێرەوە هەموو جارێ وتومە ڕیزی زۆرم بۆ کاکە زاهیر. دیارە کاک زاهیر 25 ساڵ، پێم وایە ئەگەر زیاتر نەبێ کەمتر نییە، بێ ئەم کارانی کردووە. لەو کاتە ئەم کراوە کۆمەڵێ ماتریالی زۆر سەتایی هەبووە، واتە نە برۆنسە بووە، نە ئەتوانم بڵێم فایبەگلاسیش ئەو کاتە بەم شێوەیە کەوا تێکەڵی یان هاڕاوەی مەڕمەڕ کە تێکەڵاوی ئێستەی ئاستی پەیکەرسازی بۆ نەبوو، کاتە بە چیمەنتۆ قاڵبی کردووە. ئەتوانم بڵێم لەوانەیە کاک زاهیر ئێستا خۆی ئەگەر ئەم پەیکەرانە دروست کاتەوە ئاستی لە ئێستا زۆر باشتر، چونکەوە بۆ خۆی مێژوویەک بۆ کاتە. بۆیە من هەرزووش داوام لە کاک زاهیر کرد کەوا ئێمە جارێکی تر پێویست ئەم پەیکەرانە فۆرمێکی تر وەرگێتەوە و دیارە ئەویش پەیوەندی هەیە بە جۆری ئەو ماتریاڵی یاخود ئەو لایەنی کە ئەتوانێ ماتریاڵ دابین کا بۆ پەیکەرەکە. دیارە یەکێک لە هۆکارەکانی ئاستی لاوازی پەیکەر، من ئەڵێم پەیکەرسازەکە نییە یاخود پەیکەرتاشەکە نییە، بەڵکو بریتە لە لایەنی پەیوەندیدار بۆ نەتوانیوە کارێکی وا بکەیت کە ئاستی بەرز و یاخود بە ماتریاڵی باش دامینیکەی. بۆیە من پێم وایە کاکە زاهیریش ئێستا خۆی. لەو کارانە ڕازی نییە چونکە بۆ خۆی ئەو مێژوویەکە بەڵام ئێستا بمانوێ نەمانوێ ئەم پەیکەرانە بوونە بە بە شوناسی باخی گشتی ئەکرێ لایەنی پەیوەندیدار و وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەری ڕۆشنبیری سلێمانی و کەسانی تر کە لە پشت دروستکردنی کۆمەڵێک پەیکەری ترەوەن تەنسیقێ بکرێ بۆی کەوا ئەم پەیکەرانە چی لێ بکرێ ئەم کەسە جوانانی ناو باخی گشتی چۆن جارێکی تر بە ڕۆحێکی هونەری ئاست بەرزتر چاک بکرێ. لەسەر چ بنەمایەک ڕێگە بە دروستکردنی پەیکەر لە شارا دەدرێت؟ پێم وایە لێرە هیچ بنەمایەک نییە. هیچ بنەمایەک نیە چونکە کاتێک کەڵی بنەما تۆ بێ ئەبێ لیژانی مختصت هەبێ کەڵی بنەما ئەبێ یاسا و ڕێسا و ڕێکاری یاسایی هەبێ کە تۆڵی بنەما پێویستە لیژنەیەکی ئەکتیف هەبێ لە وەزارەتی ڕۆشنبیری لیژنەیەکی ئەکتیف هەبێ لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری لیژنەیەکی ئەکتیف هەیە وەکو وتم لە وەزارەت و لیژنەیەکی ئەکتیف هەبێ لە بەڕێوەبەرایەتی شارەوانی سلێمانیش چونکە لە تەواوی دنیا شارەوانی سلێمانی کامل دەسەڵاتی هەیە بەسەر بەسەر شارە و خۆشبەختانە ئێستا من لێرە توانم بڵێم ئەم شارەوانی ئێستا کۆمەڵی هەنگاوی زۆر جوان ئەنێ بۆ جوانکردنی شار لە ڕووی هونەر لە ڕووی پەیکەر لە ڕووی گوێگرتن لە هونەرمەندان بەڵام بەداخەوە پێشتر ئەمە تەواو دابڕاوە ئەتوانم بڵێم لە زۆربەی سێکتەرەکان ئێستا هونەر تەنها هونەر وەکو ڕازانەوە بەکارێن کە لە کاتێکا ئیشی هونەر ڕازانەوەی ماڵ نییە ئیشی هونەر زۆر لەوە بەرزترە کە تۆ تەنها تابلۆیەکت هەبێ بۆ جوانکردنی ماڵەکەت بۆیە پێت ئەڵێم هیچ بنەمایەک نیە بۆ دانانی پەیکەر و هەموومان خۆمان کوێخایەکین ئەتوانی لە کوێ ویستمان پەیکەرێک دروست دەکەین و عەریزەیەک ئەدەین بە لایەنی پەیوەندیدار ئەمانی ئەم پەیکەرە دابنین و لایەنی پەیوەندیداریش بەداخەوە لیژنەیەکی هونەری موختەسی بەو بابەتە نییە بۆیە ئەبینی زۆربەی ئەم شارە پڕ بۆ لە پەیکەر لەوانەیە بە کۆمەڵێک کاری خۆشمانەوە کە ئێمە خۆشمان ئێستا لێی ڕازی نین خۆزگە ئەکرا لیژنەیەکی موختەسی ئەکادیمی هونەری دروست ببوایە کە پێش دانانی هەر پەیکەرێک هەڵسەنگاندنی بۆ کرا من ئێستا بچووکترین نمونە لێرە بۆ باسەکەم ڕێگە بەمانە ئەیە ڕێگە بە دانانی ئەم پەیکەرانە کە ئاستەکانیان ئەو ئاستە نییە کە چۆنەڵی هی کەسایەتیەکانیان بێت. ئێستا سەیرکە ئێمە کۆمەڵە شوێنمان هەیە وەزارەتی ڕۆشنبیریمان هەیە بەڕێوەبەرێتی ڕۆشنبیریمان هەیە و سەرۆکایەتی شارەوانی سلێمانیشمان من ئەڵێم لەناو ئەم سێ بەڕێوەبەرێتیە مەزنە ئایا لیژنەیەکی هونەری هەیە بۆ هەڵسانگاندنی کارەکان؟ باشە. نییە نەمبیستووە. بۆیە ئەم ڕێگە پێدانە ئەکەوێتەوە سەر بابی زۆر جار ناسین و کەسایەتی. من پارەم پێیە سپۆنسەری کارێکەکەم هونەرمەندە پەیکەرسازەکەش لەبەرەوەی لەم وڵاتە ئاستی ماتی و ماتریال ژیانی بژێوی باش نییە ئیشەکاکە ئیشەکاکە و جۆرێک وەک لە بزنسی لاتوە مافی خۆشێتی کە هونەرمەندێک پەیکەرسازێک سوودمەند بێ لە کارەکەی خۆی بەڵام شوێن و دانانەکەی بۆ خۆی ئەمە ئەمە پرسیارە لە کوێدا ئەنرێ و ئەم کەسایەتی کە دانراوە بۆ دانراوە و ئاستەکەی چۆن چۆنیدا ئەنرێ بۆیە هەڵسەنگاندن لەسەر کارێکی پەیکەر و دیارە لەوانەیە من زیاتر بابەتی شێوەکاریم بەڵام وەکو ئەوەی کە لە بابەتەکەم پێویستە کۆمەڵ هەسەنگاندی بۆ بکرێت لە ڕووی ناوەڕۆکی لە ڕووی ماتیاڵی کارەکە و لە ڕووی ئەنەتۆمی و کارکردنی و لە ڕووی ئەم فۆرمەوە ئەم فۆرمە چییە بەخشێت ئەم فۆرمە بۆ ئەم پرسیارانە پێویستە کاری لەسەر بکرێت کاتێک کە تۆ پەیکەرێک دانرێ ئەبێ حیوار هەڵگرێ بە دوای خۆیان چونکە ئەگەر هەر کارێکی هونەری حیواری بە دوای خۆیان نیقاشی بە دوای خۆیانی نا کارێکی مردووە و لە ئێستەوە لابردنەکەی زۆر زۆر باشتر لە مانەوەی. بەڵێ. دانانی پەیکەر لە هەر شوێنێکی شارا بێت پێویستی بە توێژینەوەیەکی وردە، بەڵام بەداخەوە ئەمە نابینرێت. کێن ئەوانەی ئەبێت توێژینەوە بۆ ئەم بابەتە بکەن؟ تۆ زانی ئێستە یەکێ لەوانەی کە ئێمە زۆر بێبەشین لەم شارە و با بڵێین لەم شارە چونکە ئێمە سەر لە پایتەختی ڕۆشنبیریین. بەڵێ. و من جارێکی تریش وتومە وتمە کات لەگەڵی پایتەختی ڕۆشنبیری ئەم ناوە سیاسییەکان نەیانهێناوە بۆ سلێمانی. بەڵکو ئەوەی کە هێنایانە ئەدیب و نووسەر و ڕۆشنبیر و هونەرمەندەکانە ئەم پاشگری شاری ڕۆشنبیریان کەواتە ئەبێ ئەولەوێتێک بدرێ بە هونەرمەند بە نووسەر بە شاعیرەکان بە ئەدیبەکان ئەوانەی کە خاوەنی نووسین و قەڵەمی جوانن ئەوانی تریان ناڵێن پێویستە گوێیان لێ بگیرێ کاتێک کە تۆڵی پایتەختی ڕۆشنبیری کە تۆ ئەم ئەمە لەدایک بووە و ناوکی بڕاوە کێ ناوی ناوە؟ ئەمە هونەرمەند و ئەدیب و شاعیرەکان ئەم ئەم پاشگریان بۆ خۆیان هێناوە. لە کاتێکا هەموو ئەم کەسایەتیانە لە هەموو بڕیاردانێکی ئەم شارا بێبەشن. هیچ مافێکیان نییە. یەک هونەرمەند بە تەحەداوەڵێم بێ بڵێ پرسێکم پێکراوە بۆ کارێک. کەواتە تۆ ئەمە نەبوو ناتوانین کاری باشکەی. لایەنێکی تر کە ئێمە بێبەشین لێی ڕەخنەگرمان نییە. نووسەرمان نییە کە بنووسێ لەسەر کارەکان. چەندانەیەکمان هەیە ڕێزی زۆرم بۆیان ناوی کەسیان نابەم بەڵام ئەمانی زیاتر فۆرمێکی پیاهەڵدانە ناچێتە ناو کرۆکی بابەتەکانەوە پێی بڵێ ئەم کارە بۆ نمونە لەسەر ئەم پەیکەرە ئەم پەیکەرە من چۆن کاری لەسەرکەم پێویستە لە ڕووی ئەنەتۆمی ئەم کار پەیکەری تۆ نەقسی هەیە لە ڕووی ماتریاڵ و نەقسی هەیە. و لە ڕووی بابەتیەوە نەقسی هەیە و بۆ کردوتە قسەی لەسەر بکرێت لە کاتێکە من تێکڵاوێکی زۆرم لەگەڵ هونەرمەندانی جنوب هەیە و بەغداد و ناوە هەموو کارێکیان قسەی لەسەر ئەکرێت هەموو کارێکیان حیواری هەیە چەندین کەس خۆی مختصەکە کەوا ئیشی لەسەرکە بۆ ئێمە بێبەشین لەمە ئەمە کارەساتە بۆ ئێمە بۆ بێبەشین لە نووسین بۆ بێبەشین لە ڕەخنەگرتن بۆ بێبەشین لەوەی لە کاتێکە وەکو پێم وتی بەشێکمان هەیە پیاهەڵدانە ئەم پیاهەڵدانە هیچ کارێک دروست ناکە من هەتارە بە ئیشێک بڵم زۆر جوانە دەستی خۆش بێ بە عکسەوە من هەوڵم دا بۆ شتی مزەیەف دروستکا زیاتر بەس کە هاتم وەستانم بڵێم ئەمەی تۆ لەم فۆرما لەمە و لەمە قسەی لەسەرکەم هونەرمەندەکە لە کاتێکا stop ێک بەخۆیەکە بۆی بزانێت چی تر بکە ئایا ئەم کاری کردوێتی سەرکەوتو یان خراپە ئەگەر وتم زۆر باش و دەستی خۆش بۆ بڕۆ ئەو بۆ ڕیتمەی خۆی ڕوە بەڵام کە وەستانم هەوڵەدا بۆ کاری باشتر. پێت وایە باخی گشتی شایستەی دانانی پەیکەری کەسایەتیەکانی شارە؟ ئەتوانم بڵێم باخی گشتی بەو مێژووی کە هەیەتی کە لە 1937 دروست بووە لە سەرەتای دروست بوونیەوە لانکەیەک بۆ بۆ هونەر و ئەدیب و شاعیر و ئەو کەسانی کە ڕویان لێ کرد کەسانی ئاسایی نەبوون بۆ زانیاریت و زۆربەی ئەو مناسبە هونەری و ئەدەبیانی کە لە باخی گشتیا کرا لە شوێنێکی شاری سلێمانی نەکراوە. بەوەی کە ئێستا باخی گشتی توانیم بڵێم دایکی سەرجەم پارکەکانی ترە سەرجەم باخچەکانی ترە و پێویستە باخی گشتی بۆ خۆی فۆرم و شوناسێکی زۆر تایبەتی هەبێ. خۆشبەختانە ئێستا کۆمەڵێک کار و چالاکی هونەری تیاکرێ و چەند پەیکەرێکی شتیا دانراوە ئەتوانم بڵێم بۆ یەکەم جارە کە پەیکەر دانراوە بە لیژنەیەک ڕۆشتووە چەند هونەرمەندێک بینیویانە کاریان لەسەر کردووە ڕەخنەیان لەسەر گرتووە ناڵێم 100% ئەمیش perfect ە بەڵام لە ڕووی ماتریاڵ ئێمە ئەو ئیشە کە کراوە لەلایەن ئەو هونەرمەندانەوە ماتریاڵەکەی خراپ نییە و لە ڕووی ئەنەتۆمیشەوە خراپ نییە و لە ڕووی ناوەڕۆک و بیرۆکەشەوە خراپ نییە بەڵام باخی گشتی پێویستی زۆر لەوە زیاترە کاری لەسەر بکرێت. کاک کامەران سوپاس کە ئامادەبووی لەگەڵمانە، سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. زۆر سوپاس بۆ ئێوەش.